زۆر کات هەندێک کەسمان هەندی هاوڵاتیمان ئەوێ ناوەکەی خۆی بگۆڕێ، بەڵام ئەو ناسناوەشی کە پێوێتی و وەکوش و ناسێکی خۆی پێی ئەناسرێتەوە لە ناو کۆمەلگا و ئەو ناسنامەیەشی کە پێێتی ئەو ناوەی کە لەسەرێتی لە هەموو کاروباری ڕۆژانەیە بەپی ئەو ناوە مامەڵی لەگەڵاکرێ. هەندێک کەس بە هەر هۆکارێک بێت ئەوێ ناوەکەی خۆی بگۆڕێت، یاخۆ ئەو ناسناوەی کلێنراوە ئەوێ بیگۆڕێ. بێگومان ئەمەش پێویستی بە کۆمەڵی ڕێکاری یاسایی هەیە، پێویستی بەوە هەیە کەم کەسە سەرەتا بچێتەوە ئەو شوێنەی کە لی لەدایک بووە و لەو دام و دەستگایی کە ناوی تۆمار کراوە و چۆن بتوانێت جارێکی تر بەپی ڕێکاری یاسایەکان ئەم بتوانێت هەوڵەکانی بخاتەگەڕ تا ناوەکەی خۆی بگۆڕێ. ئەی گرفتەکان خۆی لە چیا بینێتەوە؟ ئەم کەساگەر خاوەنی ناسنامەیەکی خۆی نەبێ و ئەگەر دوو ناوی هەبێ ئەم گرفتە چۆن چارەسەرەکرێ؟ ئەمانە کۆمەڵی بابەتی گشتین کە گفتوگۆی لەسەرەکەین، بەڵام سەرەتاوی کە گرنگە ئێمە لە سەرەتای ناونانەوە لە شوێنی لەدایک بوونەوە لە گواستنەوەی تۆمارەوە ئەمانە چەند بەشێکی جیاوازن کە بتوانین ئێمە گفتوگۆی لەسەرکەین. ئەش بە میوانداری زۆر بەڕێز کاک فازیل فایق وەکو بەڕێوەبەری بەشی کاروباری شارستانی سلێمانی کە بەڕێزیشیان عەقیدی ماف بەروەرن کە ئێستا لە ستودیۆ لای ئێمە میوانە. زۆر بەخێر بێ کاک فازیل. بابەتەکەمان پێیوەستە بە تاکە کەسیەوە، با مرۆڤێک کە ناوێکی تایبەت بەخۆی هەیە، سەرەتا با باسێکی ناونان بکەین. ئەم ناوناونە چ تایبەتمەندیە بە کەسێتیە بەخشێت و چۆن ئەبێتە بەشێک لە شوناسی و کەس؟ بەڵێ، سەرەتا من زۆر سوپاسی کەناڵی کورساتی عزیزەکەم، کەناڵە جوانەکەەوە سوپاسی ماندووبوونیم ستافە بە ڕێزەکەم، هەروەک جەنابی پێشتر ئاماژەت پێیان ناو خۆی بۆ ناسینی کەسەکە خۆیەتی بۆی ئەو کەسە لە ناو خێزانەکە پێی بناسیرێتەوە بۆ ناوە بانگ بکرێت تا تەمەنی ژیانی. بەڵام ئەمەش شتێک نییە کە قابیلی گۆڕانکاری نەبێت، هەر کەسێک مافی خۆیەتی بۆن منە من یا جەنابێت لە مناڵیوەکە لە دای گەبیت خۆت ناوی خۆت ناو نەناوە ڕەنگە کە گەورە ئەبیت و ئەچتە تەمەنێکی ئەوەی پێ ئەڵەن کامل لە ئەهلی و سنی ڕشتەوەکەی کاش دە ساڵ بەرەوسەر لە قانونە ڕەنە حەز بەو ناوە نەبێت کە باوکرد ناوی ناوی یا دایکرد ناوی ناوی یا زۆر لا خێزانی کوردەواری یا خاڵ مام تەدەخولەکە لە ناونانە ئاسایی و مافی و کەسە خۆیەتی بێت ناوەکەی داوای گۆڕینی ناوەکەی خۆی بکات. ئێمە لە وەکو کاروباری شارستانی سلێمانی ڕێوشوێنی خۆمانمان هەیە و وەکو هەموو دایگەزان ئەو بەڕێبراتی ئێمە بەپی یاسا و تەعلیمات کارکات، هەموو ئەو یاسا و تەعلیماتانش کە بۆ ئێمە دێ ئێمە بەپی دەستور دایرەیەکی فیدراڵین لە دوایر ئیتحادیەکانی واتە ڕاستەوخۆ یاسا و ڕێنمایەکانمان لە بەڕێبراتی گشتی ڕێگەزنامەی بەغدادەوە بۆیەت و هەموو ئەو کارانشی دەگەین بەپی ئەو یاسا و ڕێنمایانە جێبەجێەکەین. زۆر باشە کاک فازڵ، کاتە ئەگەر یەکێک ناوەکەی خۆی بەدڵ نەبوو لەبەر هەر هۆکارێک بوو، حەزی بۆ کرد کە ناوەکەی بگۆڕێ، دەستپێک هەنگاوەکان پێویستە لە چیەوە دەستپێ بکات؟ پێویستە یەکەم شوێن سەردانی کێ بکات؟ ئەم هەنگاوانە پێویستەکە بە چ شێوازێک بینێت؟ خۆی دوو شێواز هەیە، یانی هەندێک کەس هەیە کە ناوی نراوە لە مناڵیەوە بەڵام بەو ناوی خۆی بانگ نەکراوە، ون منە ناوی ئارامە بەڵام هەر لە ماڵەوە بە محەممەد بانگ کراوە، ئێستش کە گەورە بۆ لەناو مشتمەعا بۆ محەممەد دەناسراوە. ئێستا ئەمە حاڵەتێکی ئاسایی و خەڵک دێڵێ من لە کۆمەگا هەر بە و ناوە بۆ نمونە ئەمە ئارام ئەڵەمەگینا من ناوەکەم بەلاوە هەردوو لا پەسەندە دێدەڵە من حەزەکەم ناوەکەم کەم بە محەممەد. ئەمە حەقیقی یاسایی خۆیەتی دێتە لای ئێمە پێشتر ئەم ناوگۆڕینە و ڕزامەندی ناوگۆڕینەکە دەبوو لە ڕێگەی بەغدادەوە بکرێت بە پێی یاسای بتاقی وەتەنی ژمارەسەی ساڵی 2016 ئەوە موافقی وەزارەتی ناوخۆی وەربگرێتە. ئەم موافقەتە بەڕاستی هەم ئەرک هەم ماندووبوون هەم مەسرفیش تێدەچوو بڕپارەیەک لە هاوڵاتێکە وەردەگیرە. ئەوەشی کەسی بناسیرە لە بەغداد ئاسایی خۆی دەتوانی موافقەکە وەربگرێت، بەڵام خۆشبەختانە هەمووی هەفتەیەک زیاتر دەبێت بەپی بڕیارێکی بەغداد ئەم دەسەڵاتە دراوەتەوە بە ڕێگەزنامەی خۆمان بە محافەزاتەکانەوە تا بە بەڕێبەراتی ڕێگەزنامە و باری شارستانیدا هەموو پارێزگاکانی عێراقدا. ئێستا ئەو هاوڵاتی کە دەوێت ناو بگۆڕێت سەرەتا دەبێت بێتە لای ئێمە داوایەک پێشکەشەکە بە ئێمە بە بەشەکەی ئێمە وەکو بەشی کاروباری شارستانی. ئێمەش بەشێکمان هەیە بە ناوی بەشی ڕووداوەکان واقعات لەوێ سەرجەم مامەڵەکانی بۆ ڕێگەخرێت داواکاریەکەی ئەنێرێ بۆ بەشەکە، ئەو بەشە بێت سەیری داواکاریەکەی بکات، یەکەم شت داوای وێنەی تۆماری خۆی و خێزانەکەی و دایک و باوک و خوشکبراکانیەکە، چونکە بە پیاساکە کۆمەڵە مەرچێ یەکەم ئەم کەسە دەبێت پێشتر ناوی نەگۆڕی بێت. بەپی مادەی 22 لە قانونی بتاقی وەتەنی ژمارە 3 ساڵی 2016 هەر کەسێک بۆی هەیە تەنها جارێک ناوی خۆی بگۆڕێت و بۆشی نییە بگەڕێت و سەر ناوە کۆنەکەی و جایەتر ئەو ناوە بگۆڕێتەوە. بۆی ئەمە یەکەم جار داوای ئەو وێنی تۆمارە شخصیانە و خێزانیەکە یەکەین بۆی بزانین ئەم کەسە پێشتر بە هیچ بڕیارێک ناوی گۆڕیوە یاخودنا ئەمە یەکێکە لە ڕێگریەکان، ئەگەر ناوی گۆڕی بێت پێشتر ناتوانێت جارێتر ناو بگۆڕێت. دووهەم
ئەبێ سیر بکەین لە خێزانەکان برایەکی تری یان ئەگەر ئافرەت بێ خوشکێکی تری هەمان ناوی نەبێ چکار لە بپی یاسا نابێ لە ناوی خێزانە دوو کەس یەک ناویان هەبێ بەڵێ کە ئەمانی هێنا ئەو کاتە من نووسراوەکەین بۆ هەندێک شوێن لەوانە پاسپۆرتی سلێمانی لەبەرەوەی سەربەم حافزی سلێمانیە بۆ ی بزانین کە لێژ ناوی هیچ گۆڕانکاریی تیا یاخود نەبوو ئەوان ئاگادار بن کەم هاوڵاتی ئەوێ ناوەکەی بگۆڕێ بۆی سبێنی ئیشکال بۆ پاسپۆرتەکەی دروست نەبێ دووهەم نووسراوەکەین بۆ باش و دەرامەت بۆ زەریبە بۆی بزانین ئەم کەسە ناوێ خۆی لە زەریبە بدۆزێتەوە بۆ گۆڕینی ناوەکەی ئەمان کۆمەڵی ڕێکار یاساین دوای ئەوە کتابەکەین بۆ ئاسایی واتە ئاگاداری ئەو بابەتانەن ببوورە کاک فازڵ ڕاشتەگرم ئاگاداری ئەو بابەتانەن یاخود لە کۆڵ نەوە لەسەر ئەوە ئەکەن کە ئەم کەسە بۆ ناو ئەگۆڕێ خوانەخواسە ئەگەر کێشەیەک یەبێ گرفتێک یەبێ لە شوێنێکی تر پەیوەندیتان بەلایەنەکانی ترەوە هەیە پێش ئەوەی کە ناوەکەی بۆ گۆڕن پێش ئەوەی ناوەکەی بۆ بگۆڕین ئەم ئیجراتانی بوو کە بڕستم وتم ئەوە بوو نووسراوەکەین بۆ ڕگەزنا بۆ پاسپۆرت بۆ بەشی جنسیە بۆ باج و دەرامەت بۆ ئاسایش بۆ ئیسغبارات بۆ لەڕووی ئەمنیوە بزانین ئەم کەسە تاوانێکی نەکردووە بێ ناوەکەی بگۆڕێ خۆی دەرباس بکە ینی پێش ئەوەی ناوەکە بگۆڕین ئێمە ئەم ئیجراتانە ئەکەین دوای ئەوەش لە ڕۆژنامەیە کە بڵاوی ئەەکەینەوە بە هەمان بە پێ هەمان مادە 22 بۆ ماوەی 15 ڕۆژ ئێمە ناوەکە برارەکە دەرناکەین هەتا ئەو ڕۆژنامەیە 15 ڕۆژ بە سەرەتی ئەپەرە و خەڵک ئەیبینێ ڕۆژنامەیەکی ڕۆژانی ناوخۆیی لە سلێمانی بۆن منە لە کوردستانە 15 ڕۆژە بێت تێپەڕێ بەسەرەوە دوای ئیفادەی خۆی ئیفادەی دووشایەت وەرەگرین و ئەو کات مامەڵەکەی ئەبێ بەرز بکەینەوە بۆ ڕێگەزامی گشتی هەرێم لە هەولێر لەوێشەوە بۆ بەغدا بڕیاری کۆتایی لەدەست بدیر ئامی جنسی بەغدادایە زۆر باشە کەواتە ئەوەی کە ئێستا کارئاسانی کراوە کە وەکو بەڕێستان ئاماژە و پیاگەر کەسێک بوێ ناوکەی بگۆڕێ پێویست ناکا بگەڕێت خۆ بەختات و جارێکی تر لێەوە بۆ نمونە ڕەزامەندی خۆیان بفەرمن تاوەکو ناوەکەی بگۆڕێ لای خۆتان کارئاسانی بۆ کراوە ئێستا بینی لە کۆمەڵە دامودەستگاکانە بە ڕێگەی ئۆنلاین بە سیستەم کراوکراوە یانی ناوەکان پێویست ناکا بە کتاب بڕواتێک ڕاستە خۆ تۆ لە بەردەمی ئەو کارمەندەی کە کارەکان ناوەکەی تۆ لێبا لە هەموو دامودەستگایەکە بێ ئەو ناوی تۆ خاتە ڕوو کە کەسێ ناو بگۆڕێ ئێوە زیاد چۆن ئەم ناوە خەنە ناو سیستەمەکەی و کە ناوە کۆنەکەی بڕوات و ئەم ناوەی کاری پێ بکرێت لە دامودەستگاکان بۆی کە کێشەی پێ دروست نەبێت من نازم دوو جانب بینی لە پرسیارەکەی جەنابتان بۆ خۆم بەش بە حاڵی خۆم ماسترنامەکەم لەسەر ئیداری ئەلکترۆنیەوە پڕ بەدڵیش حەزەکەم هەموو ئیدارەی هەرێم و عێراقیش بێ بە ئەلکترۆنی لەبەرەوەی من حەزەکەم ئەو هاوڵاتی کە ئەوێت لای من کارتی نیشتمانی دەربکایان لە بەڕێبەرەتەکە ئێمە کارتی نیشتمانی هەر مامەڵێکی تر دەربکە حەزەکەم نەپابن بێ بەکاتەوە نەپابن بێ بە شوێنەوە نەپابن بێ بە کۆمەڵی ئەوراق و کاغەز و ئیستنساخوانەوە حەزەکەم هەر کاتی خۆی مەجاری هەبوو بە ئۆنلاین ئەو شتانە بنێرە بۆ ئێمە بۆی ئێمە بتوانین کاری یاسایی بۆ بکەین ینی بەڵام بەداخەوە ئێستش تا ئێستاش هەر داوایرەکان کلاسیکین ینی هەر بە وەرەخە کارەکەن هیچ شتێکی ئۆنلاینمان نییە پێشتر وەزیری ناوخۆی عێراق سایتێکی دانا بوو بۆ ئەوەی ئەم موافقانە لە ڕێگەی سایتەوە بکرێ بەڵام هەر بەداخەوە ئەویش زۆر کەم بەکەمی ئەو موافقەشانەوە باتۆزر ڕوونتر بین ئەگەر و کەسە ناوی گۆڕی ترە بێ ئەم کتابەی کە پێیەتی بەم ناوە تازەیەوە بێت دە هەموو دامون دەستگای لەگەڵ خوابی بات بۆ شوێنەکە ناوکەی بڵێ من ئەم مێسا ناوم ئەوە نییە ناوم ئەمەیە لە ڕاستیە بەو شێوەیە نییە چکە ئەو کەسە کە ئەمری ناوگۆڕینەکەی بۆیتەوە ئێمە داخلی سیستەمی کارتی نیشتمانیەکەین دوای کارتی نیشتمانیەکەی بەم ناوە تازەوە بۆ دەرەکەین ئەوی جەنابی دەیڵی زۆر جار ڕاستە چێتە بۆن منە بەڕێبەرەتی هاتوچۆ لەوێ مەڵەتی شۆفێرەکەی نوێ بکاتەوە لەوێ پێڵێن تۆ ئەم ناوەی تو کۆنتر ئەم ناوەی هەندێک جار داوای ڕوونکردنەوەیەک لە ئێمە ئەکەن ئایا ئەمە بەڕاستی بە پێی یاسا لە ئێوە ناوی گۆڕیوە چونکە بەڕاستی ئەبێت تۆ حسابیش بۆ ئەو بکەی هەندێک شت ئێستا ڕێ لە ساختەکاری هەن نەگیراوە هەندێک کەس لە بازارانی پەنا بەنەبەر ئەوەی کەشتێکی ساختە دەبکەن ئەم بەڕێبەرەتیانە بۆ دڵنیابوونەوە نووسراوی ڕوونکردنەوە ئەکەن زۆر جار یعنی ئەگەر کارتی نیشتیمانیەکەشیان پیشان با لەسەر کارتەکەش ناوە تازەکەی نووسرا بێ هەر بۆ دڵنیایی پەیوەندی ئەکرێ بە ئێوە ئێستاش بەتابەتی پاسپۆرتی سلێمانی زۆر جار هەر بۆ دڵنیایی کتاب ئەکاتەوە لەبەرو یەک کێشەمان هەیە بە حەزەکەم هاوڵاتیانیش ئەو کێشە بزانن تا ئێستا جیهازی ڕیدەر جیهازێک پێوترێت خوێنەر یان خوێندنەوەی کارتی نیشتمانی چکە ئەو کارتەی ڕەنگە بەرەستان کارتەکەتان دەرکرد بێت تا ئێستا کارتە کارتێکی بێگیانە یعنی هەر کۆمەڵێ معلوماتی سادەی لەسەرە بەڵام سیم کارتێکی تایە تا ئێستا لە هیچ شوێنێک مەفروزە لە کورسات لە بازگەکان لە هاتوچۆ لە زەریبە لە پاسپۆرت لە هەموو داوایرەکانە ئەم جیهازی ڕیدەرە هەبێ کە من کارتەکەم ما بە تۆ کو چۆن کاشێرێک شتەکەی تۆ خوێنێتەوە
پیس ام کارتش همو معلومات کانی تو بخوینه تو بناء و تمن و ناوگورین و هر گوران کاریک حاصلگیری جابونه و پیس همو اوشتان بخوینه تو بلام خودتان باش زان نس کارت که ام دیو دیو کاملا معلوماتی ساده تیه او جهاز ریدره به داخل تا اسنیه زور کم هه لای مرنگ له برابراتی من دو جهاز به له پاسپورت به له بغداد له هند برابراتی به بلام له همو برابراتی کان ی ام او کی شی درست کرو که وک بون من عالم داوای رون کردن واکن اگر او جیازان هبه پیز برون کردن ناکاله برو سرجم زانیار کن لسیم کارت که هیا هم با هم برای کن چون حالاتی یک براسی اگر وک خود آماده بیا کاریشی برای برایتی هاتو چه سلیمانی بی لیرو ابی بام قربالغی بگات تاسلوجا لیو ابی چند ساعت سر بگری حتی او کوچه تبردم کارمند برسه لیو کاشون عصا که خویاتی لیو راست خوب تو بنر تو بلای برسه بام هم رجالانی ما گرفتی کی زور بتوسکی اما بس بلای دامو دستگاه، ای دامو دستگاهی که، ای دامو دستگاهی که، که برستن خود الله لو من بروانه مملا الکترونیت یعنی هواست که لحمو دنیایا، همو دامو دستگاه که ولی آسان کاری با حالاتیم کن. اما نخراط هر روکب تو آن، ام چه شی با حالاتیم چهار سر کن. او زیادتر فنی کانی تکنولوژی، او زیادتر زن کسول تکنولوژی زنیاری وری بگیر راستیه که ابی امر رفت من هبی اکنون نتورکینگ یعنی لناو پارسگاه کانی یعنی رفت من با سرجم برای برایت کانو هبی. هرچند اوش دانه بوده اشکالی که زور گوره یعنی برای برایتی کن زور سیخ نکن چون کارتی نیست مانی بپی یا سا کارتی که برای پکر او ل سرجم برای برایتی کن پیویسته برای پیب کری بالام هندی حال اگر گمانه یک روز بیارن بینیر نوا یا کارت که کارتی که یا سایی برای پکر او ل همو عراق و ل سفارت کنیش و اشی پیه کرد یعنی اما نبوده اشکالی که زور گوره با حالاتی که زور باشه که فاضل با او کسانی که ل اروپا جیان رنگا لیر خوان نیو کن ها بوده بلام با هوکاری جاری کرده بی خوان با اوی جواب ورگرن به هر هوکاری که دیگه به ل اروپا نیو کنی خوان گری به دو جار رنگا حسب کن آن پس نسر او نیو کل به هن اما نبیست که معامل کن یا خود هنگا و کن لطیو دست به کن کل راسیا مسئله حزنیه اجبارن یعنی آنی کل به نیو کتری اند دعوا ناشارن کن نیو کم گورن با اوی اوی چون که راسی لیو نیو نگوره با آن ابد ام نیوی کل به دویانه ام نیوی ایرش بکن بیش که دویم سب سکات و بالگنا مکانی ایره اکن خبرو با اروپا لبرو و اسا که ما هند جالود مال سربه او برزانن که لولاتانی درون شکا زخش مالی کی زور اما کرد مال درو هیا و زور بشیان به داخل و زور بیان نیویان گوری و تمنیان گوری و یعنی لبر هر هوکاریک بیه اوان خونن باشتر زانن ولی با او حالتانه هر حالتی که لدروی هر عراق بیا خود لدروی هر ام بده توانه وکالتی کی تایبت بکات و بری کار نامه کی تایبت حالاتی که بخویش ات سفارتی کی عراقی لولاته دل دمی بری کار نامه یک بب پارزه گیم با کسی کی خم کم و بری کار نامه کی تایبت که دقیقی کی واضحی که به بله بون من ناوم فاضله امین ناو کم کم به محمد ابی او دقیقی آبی یعنی زود جاری ما ام کشم من لگل پارزه را برزه کن شب و دروس بیه ولی خب من وکالتی کی گشتیم پی بوشی نخواه بام ناگورینه اما امانه نوی این زنیاری کسیتی ابی او کس خوی دانی نابه با گورینی اوشتی که بون من امید ام تمنه کم راس بکم ولی هفته و پنج بو هفته و شش یعنی بو هشتا ابی دقه کی تیابه یعنی امید ناوکم بگورم ل محمد بو احمد ابی دقه صریح کی تیابه لبرو امانه حقی شخصی اشت اوی وکالتی کاتو بو کسلی رو او کس دوانی لره مور کاری اس کاری بو پیش ناکه خو بگرتو پیش ناکه خو بگرتو بلام یک حالت معنی بو کوتا جرب بو کارتی نشتمانی که لبر عفو بله لبر او یمن نظام کمان بایومتریا و تا ابی بیت او بو پنجمور و قزحی چا و بو رسم گرت نکه ابی او کس خوی هل لیره بی بلام تا او کاتش اتوانین ایمه داخلی سیستم که بکنی سورقی دی الکترونی بینی باور پیکره و اروپا که اما فعلا لیره ناوکی گوری و یعنی هیچ اشکالی که بود روز نبی هر کات خوی گنجا اتوانی بیت او یعنی با سورقی دی اتوانی که هم بارکانی برکات چون که لوانی هم دیگلو هاولاتیانه لو ولاتی کتیه نشته جیبون ولایتی که خوی دیگه حالی بجاردوا رگه پیتراو نبی کب توانی لولات و سفر کاد بو ایرو جاری تر بگره تو بود او سورقی دا الکترونیا اما گرفتا که اتوانی لرگه و سورقی دا کارکانی جبه جب که؟ بله او سورقی دا الکترونیا لا اما یعنی لی ادری و مور اکرد لسر وینکی و بشک معنی پیو تری بشی ترجمه کردن ور گیران هل ناو برو بلاتی که ایما ترجمه دولی اکاد یعنی ای ور یه گیره تسر زمانی که دولی تر انگلیزی هر زمانی که تره او تصدیق کرده لرگی بشه تای بتکان و بنورا لیرت جنسی عامه لهولیر ل دواتر علاقات دواتر هندی جال لرگی بغاو لرگی وزارت خارجه و آنیاری و امسور قیده باور فکر او هم اشی کی پیه کرده زور باشا بسی شیوب کن گواسنوی تو مار بسی شیوب کن که بون مونا مل شهر سلیمانی نام تو مار کرده بلان بهوی هر بارو دو خیکو بلوانه لپارزگای هولیر دابلیشم
اونی کاروباری روزانه مې له دامو دستګا کان پم خوشاله نو کم نو تو مارکم له شای سلیمانی او برما برابرات یګلا شاری حوله اما چون ترسانی بوکر لاله والله سپاس من اول اسبدرونه کوم بوازح او نقل نفوسی پیلن هر بنا و باوکی خو نقل نفوسی پیلن بله هر بو او نا ګورینه مې او حالت برزانی یعنی من تناګم مسئله کی کوردی هي له سرینا شو پریاس کی دی بس یعنی هي نالکی دو مان له دایګ بو اته نو مان امنا له دای کی او هم عزتی پی کی شاو او بیرتان لیکلو ته منال کی خوشوی زت ام جانو نا وکتن بول جردو دوه دو مان ید نا وکي اګوره یعنی امنا ګورینه بو خو هم سری شه هم عزت من او حالت برزانی ک دین لام لیان پرسم هو کار کی چی تو ناوی اګور یان پی علم علم تو یک جار ناوی امنا له ګوری ک امنا له 8 شو 18 سال تو حق ک شي خو یعنی دو جار حق خو یکم جار نا ګوری وا جاره تیجی تو حقیقی تری خوی که حقیقی تی که هشت سالی تو کرد نه وقتی بوری تو ای کی اما من امی همو حالاتی او بزنه و نه حم نه لکی نه وکی نه با او نه برواد تا خوی هشت تا وقتی که الله ام نه ویدو میشی بدلا براسی راست یعنی با تو و کشته کی باویله تو اس لودی کی زور من لسره خوی هر سری شو عزیت و خرجی و مصرفی زور زوره اگر شت که زور پیویز نبی یعنی اگر من نه و کمل نه مجتمع چکا خوی یا ساکش ماده 22 جاله به هوکاری کی مقنع هبه بنا وګورین اگر بس زربوی هوکاری مقنع نی یا دای کی بدلینی یا پوری بدلینی یدنا وګور خو نا وګورشت کی آسان نی راست جواب خوشتن زن مرو بنا وشد نی نا وب مرو وشته به مرو وګ خوشت به زن نا وکشته هر وګ له کول د ان له ټکنالوژي از سوشل میډیا با سکرت ناوی سامانه هیچ فاری کی نی ناوی هزار زور دوله من ام خو بناو نی بکسایتی که خو یتی ات نو ک نو بو او نو غاری با بینو سل او یک جناب پرسار کی جناب نقل نفوس امش دا وکاری کی زوري حالاتی لسره با پی یاسا همو حالات یک حق خو یتی که 3 سال شو نی نشته جبد و کارتی زانیاری او شونی هبه داوی گورینی نفوسه کی بکلو شونی ترو بو او شونی نشته جبونی خو تا اساج ام رضامندی بو گورینی بو یان بو نقل نفوس بو گواسنوی تومار هر پی سی به جنس عامی به غایب رگزنامی گشتی تا اسم د صلات ندراو تو بخومن پیش بی تاقی وطنی لای خومن بو زوری آسان بو بو او حالت یانش که داوکاریان پیش که شکر و شوی که آسان بو معنی کرد بلام ایسا بدا خوشت هر او موافقه ده بلا رگزنامی گشتی طلب یک تقدیم بکات خوی یا وکیلکی لا د چته رګزنامی گشتي دا وکاري یک پیشکه شکاله من نشتهجی ام شونم د میتو مارکم لو پاریزګایو یا لو قزایو نه خو کوم ام پاریزګایو ام قزایو که شو نشتهجی بونی خو ما که رضامند یک یعنی تو تجاری تر بغای نه و همو اجرات کان لا ایمه یا زور بشوی کی آسان او زوترین کات بو جی بزی یک زور باشا کاک فاضل بو تمن بچ شوازه کرنګا لو تکان شتا ام اجت پکر کسانه که به هر لا منالیه و تمنه کی به حال لسر تذکره کی نوسرا بیا خود هنه کذا بید چون زانم هنه بابتیش هی خو منال کردنه و ام بابتانه یعنی لتمنه اما نبت شوازه که اگر سرتا او کسانی که تمنه که هم به حال نوسرا چون چونی رگ اکریت و هنگاوکان چه دواتریش بو اوانی هنه بابتیش من بیستو هنه کذا هی که تمنه کی منال کاتو راست خوی لگل ناگورین از جوازه تمن پی ناویتری تمن گورین چکا او انسانی که لدای گبه لیک ساعت و لیک مانگو لیک روز و لیک مانگو لیک سال لدای گبه اما قابل گوران نیه بلام تمن راس کرد نوه هی وقت جناب فرمود هندی کسی بون منا لمالو لدای گبه دوی سال حج ولادی کیم بود در کرد و یان لمامان لدای گبه تأخیر بو خویان مال دکان مال دکیر نراس یان داو کاتی لدای گونه کان نداو اما حقیقی قانونی کسی که ام تمنی راس کاته و ابیش اصاب خوشبختانه دراو با دادگای بدائی همو محافظات کانه و تا محکمه بدعا دادگای برایی با کردی دراو با محکمانه اختصاصی اوانه دلوی دعوه یک پیشکر شکاتو تمن راس کردنوش که امال مرجی خوی هیا یکم شدنا به او کسی نخوشخانه لدائیگ بو بی لمستشفه لدائیگ بو بی چکا کسی که لمستشفه لدائیگ بی او بلگنامه بو یکن ساعته که و روش و مانگ و سالکی با ریکو پیکی تیایا من نتوان رید بلی وانیا بلی حالی تیایا دو همیش نبود تضارب که لگل خشکوبرا کنی و تا خشکوبرای که به ابی لانی کم ابی حد مانی بین بی و تا من آب حد مان لدایگه بی ابی لگل خشکوبرا کنی حد مانی بین بی و آوانشی که بون من موظف موسا خورن نه ون لایم این نیرین با سیستمی به متری موسا اگر موسا هنه به آوانش نه تو اندسکاری تمنه که امکان شکا و پی ماده 25 لقانی موحدینی دولة اوش موظفین اوج رګپی دراونی یک موظف بیت بله موظف بینه تو اندسکاری تمنکت کی بله باشه شو تمنکت تثبیت کرد سر باشه بین سر اویکا دو جار له دوه هم امریکارانه ام کسه که کارکانی تاو کرد
پیوستی به اوی کارتی نیشتیمانی در بینه ایسا لانه پرسیاری زور به حولاتیان به کارتی نیشتیمانی زوری پیه چه با چی کک فاضل؟ کارتی نیشتیمانی از اگم تورون کردن به لسن باب کارتی نیشتیمانی زوری پیه ناشه بول من اگر جناب بیت الله ایم ایسا لفرمانگی سلمانی رنگ به 20 خلق یا خود او پر 15 خلق یا 20 خلق معاملی کارتی نیشتیمانی کد بو اوکین ورگتنوی کارتا که زوری پیه چه ورگتنوی کارتا که چاپی کارتا که لبغایا لە هیچ پارێزگارێک نییە مەرکەزیە لە بەغدادەوە چاپەکرێ و بەشبەشە کرێ بەسەر پارێزگاکانە ئەوە بەداخەوە ئەو وەکو پارێزگاری سلێمانی ئێمە هەوڵێکی زۆرمانەوە هەم بەڕێوەبەری ڕێگەزنامە جەنابی کاک ئامین محەممەد هەم ئێمە هەم بەڕێوەبەری بەشی کارت نیشتمانی زۆر هەوڵدراوە کە ئەم کارتانە زوو چاپ کرێ و بگەڕێتەوە بەڵام لە ڕێگەی بەغدادەوە چاپ ناکرێ هۆکارەکەی لەوێە هەوڵماناوە لە ڕێگەیاندا پەرلەمانەکانی خۆمانەوە لە ڕێگای بریکاری وەزیری ناوخۆکە کوردە لەوێ کاک فەریق سمکۆ هەوڵی باش درا و ئینشەڵا ئەو کێشەش چارەسەر دەکرێت زۆر باشە دەستەکانەوەدەستەخۆشێت شتێکت هەبێت باسی بکەیت یاخود ڕێنماییەک وێ بۆ بینەرەکانمان ئێمە بیرمان چوێ پرسیار لێ بکەین فەرموو وەڵا هەر سوپاسی جەنابتانەکەم باسی نازناوتان نەکرد نازناو لەقەب ئەویش هە بە هەمان شێوە هەروەکو ناوگۆڕینەکەیە لای ئێمەیە پێویستی بە بەغداد نییە دانانی نازناو بەڵام گۆڕینی نازناو ئەویش هەروەکو ناوگۆڕینەکە مامەڵەکەی بۆ ڕێگەخەین و کۆتا جارێ نێرین بۆ بەغداد بەوەی بڕیاری کۆتایی بۆ دەرچێ بۆ من داوا لە هاوڵاتیانی بەڕێزەکەم ناوگۆڕین و نازناوگۆڕین شتێکی هەروە ئاسان نییە سابتە بێ بۆ یەک جارە لە تۆمارەکەی ئەمێنێتەوە لە سیستەمی کارتی نیشتمانی ئامێنێتەوە ئەگەر زۆر زۆر پێویست و زەرور نەبێ پەنای بۆ نەبێ دەستەکانی خۆش بێت سپاس بۆ ئامادەبوون زۆر زۆر